امروز ژمارەیەکی بەرچاو لە شۆفێرانی مەرزی نێودەوڵەتی پەرێزخان لەبەردەم ئیدارەی گرمیان لە قەزای کەلاری ناوەندی ئیدارەکە خۆپیشاندانێکیان ئەنجامدا و جەختیان لەسەرەوە کردەوە کە ماوەی 6 مانگ دەبێت لە بازگەی سفرەی سنووری شارەبان و هاوکات لە سنووری نێوان ئیدارەی گرمیان و بەغدا چەندین بازگە دانراوە و بە زۆر پارەیان لێدەسێنرێت. شۆفێران جەختیان لەسەر ئەوە کردەوە کە ئەگەر بێت و بەرپرسانی ئیدارەی گرمیان چارەسەرێک بۆ کێشەکانیان نەدۆزنەوە، ئەوانیش بازگە دادەنێن و ڕێگە لە شۆفێرانی ناوچەکانی ناوڕاست و باشووری عێراق دەگرن. وەڵای ئێمە باربارەکەی مەلۆ خوارچین تەعدامان لێکەن، پارەمان لێسێنن، سەیارەکانمانەوە ئیتر. ئەمە 5-6 مانگە تەواوە بەرێوە نەماوە. تەقریبەن 6 مانگە ئەم کێشەمانێ لەوەتەی خاڵی سنووری سەفرە سەیتەرە حکوومەت عێراقی گومرگی داناوە. تر هیچ بارێکی نە پەرێزخان نە پشتە ئەوەی مەنفەس حکوومەت کورسان خۆمان بێ مەنەفێز گومرگ دەین لەوێ هیچ حسابێکی بۆ ناکەن. وەکو بارەکان ئێمە زۆریشی چەمەنتۆ و بەعزی حسابی ترەیە هەر سەیارەکانمان مسادەراکەن. سایقمان 6 مانگ سجن کراوە. خۆمێکی لەو سایقانم سەنوێکم براو ئەوە 7 مانگە لە ئەبو غرێبە داوای پارە 30 گڵا 40 گڵام لێکەن و سەنوێکم بۆ بێرنەوە. سجنمانەکەن بە هیچ شێوەیە ڕێنادەن سایقی کوردی لەوێ ئیش بکە. ئایسە لە سلێمان بەگ سایق ئەگە کورد بی بارەکەت پێ بێ، هەر باری ناوخۆش بێ، باری دەرەوەی هەرێمیش نەوێ، ناوخۆ بێ، سایقی 100,000 دینار لێ وەگن 8 شەعبی خواردتر گومرگ سەفرەیە هیچ حسابی بۆ حکوومەتی هەرێم ناکەن. ئێمە کۆمەڵە سایقی بە دەرەجە یەک مستەهدەف و زەرەرمەند بووینا لە پەرێزخان و لە پشتا ڕێگەمان ڕێگیریمان لێکرێ، بارەکانمان ناڕوا لە حەمرین بازگەی گیانداناوە نەیانن کورد بڕوا دەخوارەوە. سیارێکمان گیریاوە 6 دانەمانگە لە حجزە تا ئێستا لەم ڕۆژانە سایقی ئازاد بووە و بەدریاوە. تەعزیبێ زۆریشیانداوە هۆکارەکەی چی ئەڵێ چەمەندۆ مەمنوعە، نایە چیمەندۆ بڕا بەخوار، ناوی هیچ بارێکی مەوادی ئێرانی بچۆ بخوار بۆ هۆکارەکەی چییە؟ بەرپرسی لقی گەرمیانی سەندیکای کرێکاران و پیشەوەران جەختی لەسەر ئەوە کردەوە کە ئەوان بۆ گەیاندنی گرفتی شۆفێران لەگەڵ بەرپرسانی ئیدارەی گەرمیانە کۆبوونەتەوە. هاوکات باسی لەوە کرد لە ئێستادا چاوەڕوانی ئەوین کە بەرپرسانی مەرزی نێودەوڵەتی پەرێزخان نووسراوی فەرمی بۆ بەرپرسانی دیالە بکەن بۆ چارەسەرکردنی ئەو گرفتە. داوامان لە نوێنەری مەرز کردووە نووسراوێکمان بۆ بکە هەموو ئەو خاڵانەی کە ئەمان کێشیان لەسەری هەیە بۆمان دیاری بکە بۆی بەدواداچوون بکەین. بەڕاستی ئێمە ئێران و تورکیا و حکوومەتی عێراقی وەکو کورد و عەرەب و فارس و ترک لەگەڵ ئێمە مەعامەلەیەکەن. شۆفێرە کوردەکان گەورەترین ئاسەنگیان بۆ دروست بووە بۆ ئێران، بۆ تورکیا، بۆ جنوب. بەڵام ئەوان هەرسێ لایەن بە ئارزوی خۆیان دێن لە هەرێمی کوردستان بە کەیفی خۆیان کاسبیەکەن وەگەڕن. بۆیە داوا لە حکوومەتی هەرێمی کوردستانەکەم فشارێک لەسەر ئەو دوو وڵاتە و حکوومەتی عێراقیش دروست بکا ئەو حەقانەی شۆفێرانی کورد بگەڕێنەوە یا وەربگرنەوە. زیاتر لە 2000 شۆفێری مەرزی نێودەوڵەتی پەرێزخان و مەرزەکانی دیکەی سنووری ئیدارەی گرمیان ڕۆژانە کاری گواستنەوەی شمەک دەکەن بۆ ناوچەکانی باشوور و ناوڕاستی عێراق. لە ئێستادا ئەوان چاوەڕوانی ئەوەن بەرپرسانی ئیدارەی گرمیان چارەسەرێک بۆ گرفتەکانیان بدۆزنەوە، ئەگەرنا لە ڕۆژانی داهاتوودا ئەوانیش دەست بە دانانی بازگە دەکەن و چیتر قبول ناکەن کە ڕێگەیان لێبگیرێ و بێکار بکرێن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.